رستم زال لهنگی هرین رستم زال گەورەترین پاڵەوان رستم کوڕی زالە و لە هەرێمە سیستانێک دایک بوویە رستم کوڕی زالە و لە ناوچەی سیستان لەدایک بووە دەماوژی دایک بوو ئەو مینا زەرۆکێکی یاسایی نەبوو پرمەزن و بەهێز بوو کاتێک لەدایک بوو وەک منداڵێکی ئاسایی نەبوو زۆر گەورە و بەهێز بوو دی زەروکتیا خودەوی بتەنا سەرێ خۆفیلەکی دین کش لە منداڵیدا بەتەنیا فیلێکی شێتی کوشت هەسپێویە تایبەت هەبوو کوونەوێوی رەخش بوو ئەسپێکی تایبەتی هەبوو کە ناوی رەخش بوو ڕەشتەنێک و دەریا ڕستەم دکرد و دیشەران دەپەروێرەک بوو ڕەخشتە ناگێڕایەڵی ڕوستەمی دەکرد و لە جەنگەکاندا زۆر ئازا بوو ڕستەمێ زاڵ هەرتم گەلێ خۆشنە یاران و ژدێوان دیپارەست ڕوستەمی زاڵ هەمیشە گەلەکەی لە نەیاران و لە دێوەکان دەپاراست وی دەژیانە خودە هەفت کۆنافێن دژوارگر باسکردن ئەو لە ژیانیدا حەوت قۆناغی سەختی بەری ئەو بیدە و شێر وەژدەهایەن مەزنرە شێرکرد و سەرکەفت ئەو لەگەڵ دێوەزمە شێر و ئەژدی هەی گەورە جەنگا و سەرکەوت دە هەر کۆناخێ دێرەخشە ڤالێویە هەری دڵسۆز بوو لە هەر کۆناغێکدا رەخش دڵسۆزترین هاوڕێی ئەو بوو ڕوستەم گورزێکی گێلانێژی هەسن بەکاردیانی ڕوستەم گورزێکی قورسی ئاسنی بەکاردەهێنا پادیشاهن هەرێمێ هەرتمجی بۆ ئەلیکاریە بەنگی ڕستم بکردن پاشاکانی ناوچەکە هەمیشە بۆ یارمەتی بانگی ڕوستەمیان دەکرد لە هەنگێمە دشەرەکی نەخوێستی دەبکوڕێ خۆسوورا برەرو بروومە پاڵەوانەکەمان لە جەنگێکی نەخوازراودا لەگەڵ سوهرابی کوڕی ڕووبەڕووبووەوە هەفکووی کوڕێ خۆنەناسی هەتا کوێ برینداری کرد داخەکەم کە کوڕەکەی خۆی نەناسی تا ئەو کاتەی برینداری کرد ڕستەمێ زاڵ بوو سەمبۆلا جامێری و مێرانیەری ناو کورداندە ڕوستەمی زاڵ بوو بە نیشانی جوامێری و ئازایەتی لە ناو کورداندا ئیرۆژیەن ji bo mirovên pir bihêz dibêjin bîne Rîstemê Zalê em roj bo mirov zor bihêzekan delên wek Rûstemî Zaloye